خۆشەویستانەوە لەگەڵ هاوکارم سەحەرە باسی بابەتێکمانە کرد، وتت ساڵانە چەند هەزار زۆر ئامارەکە ئەڵێ دڵ هەژێنە، چونکە ئەوترێت ئاری ساڵانە 230، زیاتر لە 230 هەزار کەس لەبەر ئەوەی کە ئەکەونە ژێر ئاو گیان لەدەست ئەدەن و بەداخەوە یەکێک لە هۆکارەکانی مردنی مناڵانی ژێر تەمەنی 15 ساڵە. ئەوانەی کە لە چەم و ڕووبارەکاندا مەلا ئەکەن بە بێ ئەوەی بزانن قوڵی ئەو شوێنە چییە، خوڕی ئاوەکە یان نا. ئینجا ئەمە ڕەنگە ئەو ئامارە تەنها ئاماری ئەوانە بێت کە بە خۆیان ئەچن مەلا ئەکەن، بە حوسن و ڕەزای خۆیان ئەچن ئەم مەلەیە ئەکەن، بەڵام ئەی ئەوانەی کە ساڵانە بەهۆی دیاردەی کۆچەوە خنکێن، خۆ ئەوانەش هەر لە ئاوایە خۆیان ژیانی خۆیان ئەخەنە ئەو مەترسییەوە. ئەمڕۆ لە جیهانا بە ڕۆژی جیهانی خۆپاراستن لە خنکان ناسراوە، بۆیە ئەم تەوەرەمان تایبەت کردووە بە شێوازی یاخود ڕێنمایی تایبەت بۆ کەسانی کە ئەیانەوێت لە چەم و ڕووبارەکاندا مەلە بکەن و مەترسی خنکان لە خۆیان کەم بکەنەوە. مامۆستا ڕازە عەبدولڕەحمان کە بەڕێزیان پسپۆڕی مەلەوانین ئەمڕۆ لەلامانن بۆ ئەوەی کە زانیاری تەواومان لەسەر ئەم تەوەرە پێ بدات. مامۆستا گیان بەخێر بێی، بەیانیت باش. بەیانیتان باش، زۆر سوپاس. ئەزانین گەرماشتە. هاو خەمی ئێمەی بوو، وتی وەخا خەمی ئەمە زۆر گەرمە شوێنەکەتان. وەڵا گەرمە زۆر. مامۆستا گیان هیوادارین قەینا گەرمیەکە بێنین بۆ ناو تەوەرەکەمان. قەیچێکە ئیشەڵڵا. ڕۆژی جیهانی خۆپاراستن لە خنکان ئەم ڕۆژە بۆچی دیاری کراوە بە دیاری کراوی؟ بۆ ئەوەی کە بەناوی خۆیەوانێ کە ئەڵێ خۆ بپارێزە زەحمەت نەبێ با نەخنکێیت. مەبەستم بۆنەیەک شتێک هەیە وا ئەمڕۆیان داناوە؟ ئەوەی ڕاستی بێ من حەزم لە ڕاستگۆییە، من نازانم کە ئەمڕۆیان داناوە یان نا، گوێم لە جەنابتان بوو کەواتان وت، بەڵام حەتمەن ئەبێ ڕۆژێکە بێ بۆ ئەوەی کە خەڵک زیاتر وریا بێتەوە. بێگومان. چونکە ئێمە وەکو ئەو عەدەدەی کە ئەیزانین عەدەدێکی زۆرە ساڵانە ئاخنکێ بەڕاستی کارەساتیشە، کارەساتێکی سەیرە، یانی کە تۆ لە تەلەفیزیۆن و لاینەکان ئەیبیستی خەڵک خنکاوە بە شوێن مەیتەکەی ئەگەڕێن، دایک و باوک ئەگەڕێ هەتا ئەم مەیتە ئەدۆزێتەوە، ئەمە کارەساتە بەڕاستی. ئەی ناشدۆزرێتەوە. ئێ خۆ ناشدۆزرێتەوە، زۆربەی کات نادۆزرێتەوە، زۆربەی کاتیش درەنگ ئەدۆزرێتەوانێ. ئەمان خوا لە خوا بۆ کەسوکار و دەوروبەرەکەی مردنێکە چەند چاوەڕوانی تۆ مەیتێ بکەی، ئەما بێ چەند قورس بێت. یا کەسی وای لەبەر چاویا ئازیزێکی بالضبط لەبەر چاویا و ئەڕوا و. ناشتوانێت چێکی بۆ بکا. خۆی هەر دروشمەکە ئەسڵەن مامۆستا ڕازاو ئەمەیان داناوە کە ئەڵێ هەر کەسێ ئەکرێت یانی ئەم ئەگەرەی هەیە کە بخنکێ بەڵام نابێ هیچ کەس بخنکێ ئێستا ئا ئەو بابەتەکەیە کە گەر هۆشیارێکە هەبێ واکە هیچ کەس نەخنکێ ئەوەنەی کە بەڕێزت بەدواداچوونت کردوە تەبعەن ئامارەکان هەواڵەکان لای تۆ زیاتر هەیە چون تێڕوانینت لە بوارەکە قوڵترە هۆکاری خنکانەکان لای خۆمان زیاتر چیە بۆ نمونە ئێمە کەسی وامان هەیە شارەزای مەلەیە بەڵام لە بەشێکا ئەبینی لە ئاوێکا نەیزانیوە کوێیە خنکاوە بەداخەوە ئەوەنەی زانیبێتت زیاتر هۆکارەکان چیە بۆ خنکان لای خۆمان؟ بەڵێ ئەمەی کە جەنابت یەکسەر باست کرد خۆی زەلام بڵێ مناڵە گەنجە هەرچی شتێکە ئەخنکێ لەبەر چاوی تۆیا ئاوەی با وەنیە ئەوی کەش بە دوای ئەڕوا خۆ تۆ ناحەقی ناگری حەتمەن یان برایەتی یان خوشکێتی تەحەمولی ناکا بەڵام تۆش مەلە نازانی تۆش ئەخنکێی بە دوایە. خۆی ئەمە نەکرێ باشترە بەڵام ئەمەش کەلیمەیەکی ئاسانە لای ئێمە خۆی زۆر قورسە لەبەر دەمی تۆیا مناڵەکە و بۆ نمونە بخنکێ و ئاوەکە بیبا و بتوانی خۆ ڕابگریت. تۆ هیچ نەکەیت و هەر تەماشا نەکەیت و قسە نەکەیت و تەماشاکەی ئاوەکە بیبا ئەمە شتێکی ئاسان نییە. ئەمەیە مەسەلەکە کاڵێ ئەمەیە ئەڵێ ئەوەی کە بە دوایە بڕوا بۆی نەخنکێت. جا مامۆستا ڕازاو ئێستا زۆر ئاری ئەوترێت تەنانەت ئەگەر لە مەلەوانیە زۆر زۆر باش بووی هەر مەچۆ ئاوێ کە لێی دڵنیانیت یان هەنێک شوێنێ هێماکەی هەیە ئەڵێ لێرە قەدەغەیە مەلە کردن هەنێک کەس وەکو سەرکێشیەک بە تایبەت ئەچێ لەویا وەکو challenge ێک مەلاکە ئا ئەمە تا چەند بە ڕاستی بۆ کەسێکە مەلەوانیش بێ تەنانەت ئەتوانێت گرفت دروست کا یان ئەسڵەن بۆ گرفت دروستەکا؟ ئەزانی چۆنە ئێمە تەبعەن بداخەوە میللەتی ئێمە شتەکان جیا ناکاتەوە ئێمە مەلەوانگەمان هەیە و دەریاچەشمان هەیە وەکو سیروان و دوکان و بڵێم دەربەندیخان و ئەمانە ئەمە دەریاچەیەکی بچووکن یانی ڕووبار نین هێشتا تۆ لێرە مەلەکەی لە مەلەوانگەی کە ئەزانی مەسافەکە و چەنە و ئەزانی قوڵیەکەی چەنە و تەختە و گۆم لە ژێرەوە نییە و بە هیچ جۆرە بەرزی و نزمی لە ئاوەکە ڕوونایەت و تونوتیژی لە ئاوا ڕوونایەت و شەپۆل ڕوونایەت و ئەمە ئامنیت تاوا ئەیزانیت. ئەویش بە هەر حاڵێک ئەمە لە نەزانیت ئەویش هەر زۆر غەڵەتە بچیتە ناوی بە تەئکید بەڵام تۆ لە دەرەوە ئەچیت خۆ دەخەیتە ناو ئەم ڕوبارەوە نازانی قوڵایەکەی چەنە ئەخ لە هەموو شوێنەکانە قوڵایەکان وەکو یەک نییە خۆ وەنیە لە هەموو شوێنەکە پاکیەکەی وەکو یەک نییە ئێ خۆ ئێمەش ڕەحم ناکەین بە وڵاتەکەمان شتێکە خۆی شوشەکە فرینە نا ئاوەکەوانێ ئەمە یەکێکە لە مەترس یانی ترسناکترین شتە لەناو ئاوە کە تۆ خۆ دەڵێیت و قاچە بەر شتێک کەوت و شوشەیەک و تاو تۆ مەلەو پێ ناکرێ ئیتر ئەشڵەژی بە هەر حاڵ ئەمە یەکێکە لە هەرە غەڵەتە گەورەکان دووەم تۆ نازانی چ ڕوەکێکی تیایە لە ژێرەوە هێندێ ڕوەکی ژێ تیژە. ئەیوە نیە ئەچێ بە قاچ تا ئەیبڕێ. ئەمەش ئەمەش دووەم خەتەرە. سێهەم تۆ یانی ئەو شوێنی کە خۆت یانی ئەچیتە ناوی نازانی تا چەند قوڵە. زۆر کات هەیە لەو شوێنەیە گۆمە، گۆم چی یانی قوڵترە لە بەشەکانی کە ئاوەکە تیایە ڕەنگی خواردۆتەوانێ. یان لای خۆمان ئەڵێن وەڵا کونە ئەشکەوتی تیایە. ئەمانە هەمووی واردە. بەڵام ئەمانە من هەمووی بەڕاستی ئەیگەڕێنمەوانێ بۆ ئەوەی کە ئێمە دامودەزگایەکمان نییە کە تایبەت بێ بەو مەسەلەیە. ئێمە بێ دامودەزگایەکمان هەبێ تایبەت بێ بە مەسەلەکان و بۆ ئەوەی کە ڕێنمایی خەڵک بکەن، ڕێنمایی بڵاو بکەنەوانێ لە هەموو ڕێگەکانەوانێ بڵاوی کەنەوە. بۆ نموونە من ئەچمە سەر دوکان ئەیبینم هەتا ئێستا ئەم هێلەگی ئینقازەکە ئی سەلامەتیە نایبینیت. تۆ لە هەموو کەپرەکانا ئیجباری کە مەجموعەیە هەڵواسرێ. بەرە مامۆستا گاڵتەیشیان پێ کردی من ئەوەم لەبەر کرد و مەلەم کرد لە دوکانا تۆزە گاڵتەیان پێ کردم ئی مەلا نازانی ئەترسی بابە ترس هەندێ ترس هەیە واجبە یانی وانیە؟ حەتمەن. عەرەب ئەڵێ حەزەر واجبە یانی ئەوە ئەوە یەکێکە لە شتە هەرە گرنگەکان کە چی مەلاکەی یانی نازانم بەم چاکەتەوە نەبێ ئێمە ئیسفادە لە مەلە کردن ناکەین؟ من ئەڵێم جەنابت وت عەیبە پێم بڵێن عەیبە جا من بخنکێم باشترە یان پێم بڵێن عەیبە بەوە مەلاکەی؟ بێگومان. ئەخی وایە خۆ ئێمە وڵاتێکی ئاوار نین بڵێین لە وەکو ئەوروپا مناڵمان لە چوار ساڵیەوە ئیتر لە مەلەوە فێرەکرێت. مەلە نازانین ئیتر ئەمە عەیبە نییە کە مەلە نەزانی عەیبە نییە و ئەشتێ بچتە ناو ئاوە ئەمە غەڵەتێکی گەورەتر. جا مادام تۆ هێلەگێکی سەلامەتی ئەبێ ئەبێ ئەمە عەیبەکەی لە چیا بێ کە لەبەری کەی لە گەورەوە بۆ بچوک. بێگومان. ئێمە چەند گەنجمان خنکاوە تا ئێستا ڕۆژانە گوێ لێ ئەبێ گەنجێک خنکا. بەداخەوە ڕاستە. خۆ شەرت نیە موی مناڵ بووبێ زۆربەمان گەنج بووە کە خنکاوە. ئێ بخنکێن باشترە یان چاکەتێکی سەلامەتی لەبەر کەم. چەند مەلەوانیش بی ئاوی سارد کاریگەری هەیە وانە دکتۆر لەسەر گرژبوونی ماسولکەکان ئەوە چیە ئەو حاڵەتە شتێکی بە ئەوەمان بۆ باس کە. بەڵێ ئاوی. بۆ ئاوی دوکان بەتایبەتی قەشقۆڵی زۆر جار ئەڵێن ئەڵێن من نایزانم ئەمە چەند ڕاستە ئەڵێن ئەو کەسی کە خۆی هەڵاوتنای ئەوەنە سارد بووە چزام دڵی وەستاوە ماسولکەی وەستاوە ڕاستە ئەمە لە لە ڕووی زانستەوە چۆنە ئەم شتە؟ دڵی وەستاوە بڕوا ناکەم بەڵام مەسەلەی ئاوساردی حەتمەن تۆ ئەمە ڕووبارە ئاوەکە ئەڕوا بەردەوام ئەڕوات تێگەی ناوەستێت تاکو دەرەجەی حەرارەکەشی سابت بێ دەرەجەی حەرارەکەی لەوانەیە لە شوێنێکەوە بۆ شوێنی کە بگۆڕێ ناڵێم زۆری فەرق هەیە بەڵام حەتمەن فەرقی هەیە تەبعەن تۆ ئاوەکە ساردترە حەتمەن لە ئاوی ساردە کە تۆ کاتێک کە مەلە ئەکەیت ئیتر لەشت عەزەڵەکانت چی لێ ئەکات ساردیان ئەکاتەوە گرژیان ئەکاتەوانێ ئەم گرژ بوونە زۆر کات ئەبێتە هۆی قاچ وەستانن ئەگەر تۆ قاچت ئەوەستێ ئازارەکەی ئێجگار زۆرە نازانم بینیوتانە یان نا کە عەزەڵە ئەوەستێ ئێجگار ئازارت ئەیا. ئەی تۆ لە کوێوە بیری مەلە کردنت دەمێنێتەوە شڵەژێیت. باشە حاڵەتێکی لەم جۆرە ڕوویدا کەسەکە چی بکا مامۆستا ڕازاو؟ بەڵێ هەندێک شت هەیە بەڵام تۆ سەیری کە لە ڕووبارە تۆزێک قورسە ئەو کەسەی کە ئەمەی لێ بەسەرێت ئەبێت حەتمەن خۆی مەلە بزانێت ئەگەر مەلە بزانێت تەکنیکێکی زۆر بەسیتە یە قاچ درێژەکەی سەری پەنجەکانی قاچت بەس ئاوا لێ ئەکەی بۆ ناوە تێک بەڵام قاچت ئەبێت ڕێک بێت بڵێین لێرەیە بۆ ناوە یەکسەر عەزەڵەکە ئەچێتەوە شوێنی خۆی. تێگەی ئازارەکەشت نایەڵێت تۆ چێتەوە شوێنی خۆشی بەڵام ئەمە بۆ یەکێکە کە تۆ شارەزایی هەبێ حەتمەن وایە ئاوەکەش خوڕ نەبێ لەو کاتە کە تۆ خوڕ بێ لە کوێ توانی ئەمە بکەی ئاوەکە رەو بە وایە ئەمەیە کە ئێمە ئەڵێن زیاترە بێ وریا بین کە ئەچینە ئەو شوێنانەوانێ بە تایبەتی ئێستاش ئەگەر تۆ سەیر کەی دوکان ئاوەکەی زۆر کەمی کردووە دەروێنی خان کەمی کردووە یعنی ئەو شوێنانە توانین دیاری بکەین لە ئێستەوە بەم شریتی سەلامەتیە سورو سپیەکە کە بە هیچ جۆرێ مەلەوان بە هیچ جۆرێ خەڵک نەچێتە ناوی مەلەی تیا نەکا یان ئەو شوێنانەی کە ئەزانیت قوڵترن لە شوێنەکانی کە ئاماژەی پێ بەی ئەم شوێنە کەواتە مەبێ قوڵترە. لایەنێ هەبێ ئا ئەمە دیاری بکا. حەتمەن ئەوە ئیشی ڕێک یانی کاربەدەست و تایبەت بەو مەسەلەیەن کا بێ ئەمە دیاری بکرێ حەتا تۆ بڕۆرە دەریشەوە لە ئەوروپاش واییە ئەو شریتە سوری بۆ داناوی بۆی داناوی ئەڵێ بەس لەم مەجالەیا تۆ بۆ تێ بچیتە ناوی مەلە بکەی. ئەنوسێ مەلەکردن قەدەغەیە بە هەموو جۆرێک خۆی نابێ قەدەغە بکرێ وانیە مەلەکردن نابێ قەدەغە بێ بۆ قەدەغە ئازادی بکرێ مرۆڤ بەڵێ. حەزەکات لە مەلەوانگە مەلە نەکا بچێ لە ڕۆخی ڕووبارێکا مەلە بکا بەڵام ئەوەی کە ئیڵێی ئیشی لایەنی پەیوەندیدارە بەڕاستی لایەنی ئەبێ ئەو هێڵە پەیوەندیدار سوورانە بالضبط. دابنێ و جێبەجی کا. مامۆستا یەک حاڵەتی تر هەیە کۆمەڵێک برادەر گێڕایەنەوە وتی چوین ئێستا بە خۆشبەختانە خەڵکێک ئاچێت سەفەر و سیاحە ئەکا بۆ وڵاتانی تریش ئەم هۆشیاری کە لێرە کە نیمانە لەگەڵ خۆیا ئەیبا بۆ ئەوێ وتی لەو هێڵە سوورانە دەرچوین دانەکە وتی لەو هێڵە سۆرانە ڕۆیشتین وتی کێبڕکێمانە کرد کردێک لە ناوەڕاستی هینەکە دیار وتمانە با بە مەلە بڕۆین وتی هەر خوا ڕەحمی کرد پۆلیس گەیشتە سەرمان ماسی وتی نازانم دەمێکی تیژی هەبوو بەڵێ. ئەو مشارە ئەوە قرشە دانێکیان لێی بچووکەکانی پێ ئەڵێن قرشە قرشی بچووکی بچووکەکان پێ ئەڵێن ئەوە نییە یانی ئا ئەویت لێی یاین برینداری کرد هەموو گیانی کرد بە خوێن وتی گیانمان بەوە بوو پۆلیس بە م- فریامان کرد. توێتی کاکە ئێوە لە کوێوە هاتوون ئەو هێڵە سوورەتان نەبینیوە بۆ ئەمەتان تێپەڕاند؟ یانی تۆ هەست ناکەی ئێستا لە دەریشەوە ڕەنگە ئەم مەترسیانە ئێمە ئەم هۆشیارە لەگەڵ خۆمانا بەرین لەوێش ئەبێ ئاگەدار بین کە ئەچینە دەرەوە. حەتمەن ئەوە تەحەدای کردووە تەبعەن تەحەدای بەڵێ بێگومان challenge ی کردووە. یانی شریتێکی سووری بۆ دانایە حەتمەن ئەم مەبەستێک هەیە لەم شریتە سوورە. بێگومان. تۆ بۆ ئەچیتە ئەو دووی شریتە سوورەکەوە؟ ڕاستە. یانی کابرا حکومەتە دەوڵەتە کارمەندە هەرچی شتێکە ئەم شریتە سوورەی بە گاڵتە بۆ تۆ دانەناوە لەوێ. ڕاستە. تخوام ئاوە چیە گەر تۆ لێرە مەلە بکەی یان لێیا مەلە بکەی چ زەرەرێکی هەیە بۆ ئەو بێگومان. کە بۆی داناوی یانی تۆ ئاگادار بە شتێک هەیە مەترسیەک هەیە لەم ناوەیە وایە وایە جا تۆ نە نەگە و قرشە بچوکانەش و ماسیە بچوکانەش وەکو پێم وتی یانی تۆ لە پڕا جۆرە شتت بەسەر یەت نەفسیەن کە تۆ لە پڕا تێگەچیت وایە ئەی باشە نەفسیەن تۆ حسابی ئەوە بکە وەنیە بێگومان. لە خۆتۆ لەو شتی تر دوورەکەویتەوە لەوانەیە جۆرێک لە ترسە بۆ پیا بێ بڵێم بۆ دوورکەومەوە بۆ دوورە ئەم دڵە ڕاوکێیە واو لێ ئەکات کە دەرەجەی لێیانی دڵت زیایش کا بەرز کاتەوانێ ئەمەش هەر زەرەرێکی گەورەت لێ ئەیا. بێگومان. بۆ نمونە کەسی وایە ئەڵێ لە کاتی مەلە کردنا ئەها مارماسیەکە هەیە ماسیە بەڵێ مارماسی بەڵێ. ئاڵاوەتە دەوری قاچی ئیتر کە نیە ترساوە بە قەولی جەنابت ورەی لە دەست داوە ڕێک ڕووخاوە لە کاتی مەلە کردنەکەیا جا مامۆستا ڕازاو ئێستا ئێمە ئەیبینین یەکێک لە ڕێکارەکان ئەوەیە لەم شوێنانەیە کەسانێکی مەلەوان هەبن کە وەکو فریاکەوتن فریای کەسانێ بکەون کە خوا نەخواستە ئەگەر پێویستیان بە یارمەتی بوو. ئەمەم پێویست دەکات لە پاڵ ئەوەی کە مەلە ئەزانن چ تەکنیکێکی تر چ بۆ نمونە ڕێنمایەکی پزیشکی بزانن. بەڵێ من ویستم لەگەڵ هێلەگی سەلامەتیەکەیا ئەوە باس کەم یانی بەراستی ئەمە زۆر زەرورە تەبعەن بۆ نموونە بە شەش کەپرە بە دە کەپرە بە هەر چەندێکە ئەبێ یەکێک هەبێت هەتا لە دەرەوە ئەمە مەسەلەیە هەر هەیە یانی لەسەر بەحرەکان هەیە ئەگەر ببینیتمە لە فلیمەکانا پەتێکی پێوەیە بە ملی و چوپێکی بە دواوەی سوور ڕاست. ئەمانە و کەسانەن کە خەڵک ئینقازەکەن کە خەڵک نەجات ئەیەن تێگەی لای ئێمەش یانی ئەمە زەروریەتی تیایە. بۆ نمونە ئێمە لە دوکان هەمانە؟ ئێمە نیمانە لە دوکان. ئەی بەداخەوە. لە دوکان نیمانە یانی شتەکە تەواو حادسەکە ڕوو ئەیا ئەڕوان جا ئەڵێن وەڵا غەواسمان نارد. غەواس بۆ مەیتەکە غەواس بۆ ڕزگار کردن نا. ئێمە باسی ڕزگار کردن ئەکەین مەرحەلەی پێش مردنە وەنیە؟ ئێمە پێویستە پێویستە لەسەر ئەم ڕوبارانە ئەم کەسانە مەوجود بن. ئەمانەش کێ بن؟ ئەمانە بەڕاستی لە ئەکادمیایەک تەخەروج بکەن، خوێنن تەواو بکەن، مەلەوانی تەواو بکەن، کە شارەزایی تەواویان هەبێ جارێ لەسەر ئەو شوێنەی کە ئیشی لێ ئەکەن. دووەم لە ڕێگەی ئەو خوێندنی کە کردوویانە کە پێی وترێ ئینقاز، ڕزگارکردن، بە تەریقەیەکی زۆر ئەکادمی خوێنبێتیان. چون خۆ ڕزگارکردن کارێکی ئاسان نییە، بە تایبەتی ئەگەر تۆ ئەو بەشەرە لە ژیانا بێت. تەکنیکێکی زۆر قورسی ئەوێ تەکنیکێکی شۆر زۆر شارەزای ئەوێ. مامۆستا ڕازاو زۆر جار لە فیلمەکان ئەیبینین ئاری ئەگەر قسەکەت لەبیر نەچێتەوە ئەها کەسێکە لە ئاو دەریەهێنن ئا ئەوە ئا ئەم جوڵەیەی بۆ ئەنجامەیەن هەوڵەین ئاوەکە لە سیەکانی بکەنە دەرەوە هەناسەی با بڵێین لە ڕێگەی دەمەوە بۆ هەوڵەیەن دروست بکات ئا ئەمانە ئێستا گەر ئەو کەسە فریا کەوتنەکەش نەبوو لەوێ کەسێک لە نزیکەوە هاوڕێیە کەسێک یارمەتی دا هێنایە دەرەوە ئاوەکە ئا ئەمانەی بۆ بکەی ئەتوانێ یارمەتی بەڵێ ئەخە بەش بەشێکە لە تەواوکردنی قسەکان کە تۆ ئەم زەلامە ئەکادمییەن پەروەردەو کرد بەشێک لە خوێندنەکەی ئەمەی تیایە ئیسعافاتی ئەوەلی تیایە تۆ چۆن بتوانی ئیسعافاتی ئەوەلی بۆ یەکێک بکەی خۆ بەداخەوە لە وڵاتی ئێمە ئەو شتانە نییە ئیسعافاتی ئەوەلی لە ئەوروپا ئیجبارن هەموو دائیرەکان ئەبێ لە دائیرەیە لە ساڵێکا ئیسعافاتی ئەوەلیە بێ بزانێت تۆ لە تەیارەیە خۆشە نیە لە ئاوا بی وایە. یەکێکە بورێتەوە ئیسعافاتی ئەوەلی بەس بۆ ئاو نییە ئەی نابێ ئیسعافاتی ئەوەلی بزانیت ئەی نابێ یەکێکە بێ کە ڕزگار کەر بێ ژیانی یەکێک لەبەرەوە لەوێ ئیجباریە هەموو ساڵێک ئیسعافاتی ئەوەلی بۆ دایرەکان ئەچێتە ناوەوە یعنی لەناو دایرەکە بە کارمەندەکانی یەکەن تێگەی ئەم book ێکی ئەلکترۆنی گەورە ئەبەن ئەلکترۆنە بۆی کە دەستە غەڵەت دانا یەکسەر پێوە بڵێ غەڵەتی کە دەستە ڕاست دانا گڵۆپێکی سوورە هەڵەکرێ تێگەی لەگە گڵۆپە سوورەکە تۆ زانی کە چۆن حەرەکەی دەستت تەکنیکەکە و تەواوە یان تەواو نییە ئەمە کارێکی قورس نییە گە بکرێت بەڵام بەداخەوە تا ئێستا لێرە نەکراوە هیچ. بێ وانە لە ناو پرۆسەی پەروەردەشا بەڕاستی هێچ نەبێ خۆمان شتێک بزانین لەو فریاکەوتنە خێرایانەی کە هەیە لە خنکانە لە سوتانە لە وەرزش بێگومان مامۆستا لە کوردەواری خۆمانا دوو پەند هەیە لەسەر ئاو بەڵام خۆی بۆ بواری تر بەکار دێ بەڵام من ئەمە بیبەستمەوە بەم بوارەی خۆمانەوە ئەڵێ گۆم تا قوڵ بێ مەلەی خۆشە خۆی مەبەستی شتێکی ترە بەڵام هەر بەڕاستی وایە گۆم تا قوڵ بێ مەلەی خۆشە ئەڵێ لە ئاوی مەنگ مەترسە لە ئاوی بە خوڕ بترسە خۆی مەبەستی لە شتی ترە بەڵام بۆ ئاو وایە مەبەستی لە ئاوەکە بۆ مەلەکردنیش وایە خەڵک تەشجیع مەکە بچێتە ئاوە ئاخر نا منیش هەڵزانم. ئەرێ توخوا ئاری توخۆ مەلا ئەزانی؟ لە ئاوە؟ مەلا هەتا گۆم قوڵتر مەلەی خۆشتر. ئا باشە تا ئاو قوڵ بێ مەلەی خۆ ئاو ئا قوڵ بێ مەلەی خۆ گۆم تا قوڵ بێ مەلەی خۆشە وایە؟ ئەمە ڕاستە؟ تۆ مەڵێ گۆم ماڵە ئاوا کە وتت گۆم تۆ نازانی چەند قوڵە. زۆر قوڵە. ئەخ نازانی چەند قوڵە. من بە مەبەستەوە پرسیارم کرد. ژێرەکەی چەنە؟ تێگەی ژێرەکەی چەنە یانی تا چەند ئەڕوا و قوڵیە؟ ئایا لە ژێرەوە ئەم لوولەی تایە کە ئاو ئاوا سەحب دەکا بۆ ژێرەوە ڕادەکێشێت؟ ئەو قسەیە یعنی لەگەڵ ڕێزما بۆ کوردەواری حەتمەن مەبەستیان لە ئاوەکە نەبووە. مەبەستی ئاوەکە نییە. دڵنیام مەبەستیان ئاوەکە نییە. من پێشت کەوتم. بەڵام کاتێک کە تۆ کە مەلە بزانی پێت خۆشە ئاو قووڵ بێت. تێگەی حەزت لێیەتی بەڵام لە مەزبەحە عادەتەن ئەچیتە قووڵاییەکەوانێ. بۆ بۆی بەر قاچە بەر ئەرزەکە نەکەوێ. مەبەست لێرە کە ئەوەیە کە تۆ ئەڵێ قووڵتر خۆشترە مەلەکردنی. خوڕەکەش وایە. خوڕەکە سەلامەترە یان. ئەڵێ خوڕ لە ئاوی مەنگ بترسە. ئا لە ئاوی مەنگ مەترسە لە ئاوی خۆر بترسە. لە ئاوی مەنگ بترسە لە ئاوی خۆر مەترسە بە پێچەوانەوە. ئەوەی مەنگەکە ئەوەیە کە پێدام لەسەرەوە زۆر مەنگە. بۆ مەنگە؟ لەبەرئەوەی بە بەردەوامی لە ژێرەوە ئەها لوول ئەخواتەوە ئاوەکە ئەمە حەرەکەیەکی فیزیایی دروست دەکا ئەم حەرەکە فیزیایە لەسەرەوە چی لێکا سافیەکە ئاوەکە یانی ئەمە تۆ بزانە ئەم ئاوە لە ژێرەوە ئەم مەنگە لە ژێرەوە زۆر قوڵە و ترسناکیشە. ئەم حەرەکە فیزیاویە سەریعە ئاوا لێ ناکە تۆ وەرە ماستاو بکە بە مەکینەیەک چی بۆ لەسەرەوە ڕوو ئەیا لە کەفێکی زۆر دروست دەکا وەنیە؟ بەڵام ئەتا قوڵ بێت و لە قوڵاییە ئەمە بخولێتەوە ئەم خولانەوەیە هەبێت ها سەیری خولانەوەکە زیاکە زیاکە گەورەیەکە گەورەیەکە حەرەکەکە لەسەرەوە سافیەکە. ئا ئەمە ئەتوانێ کەواتە بۆ کەسێ گەر مەلەی کرد نیشانەیەک بێ ئەو شوێنانەی کە ئاوا بە قسەکەی خۆت سەر ئاوەکە زۆر بێ جوڵە و مەنگە خۆیانی لێ بپارێزن. بەڵێ ئەوە بێ خۆلتی لێ ئەو مەنگیە بێ خۆتی لێ پارێزی ئینجا خۆ فعلەن ئەمە لە کوردەواریشا وتراوە بۆ ئینسانەکان وتراوە حەتمەن و ڕاستیش دەرچووە. نا ئەوە زیاترە لە ئینسانە مەنگەکان بترسە. ئا لەوانەی کە بێدەنگن زیاتر تۆزێ لێیان بترسن لە ژێرەوە ئیشەکان. ئەوە من تاقیم کردۆتەوە وایە. ئەی هاوار هاتۆ بەسەرتا. جا کەواتە باسی ئەوەت کرد وتت ئەم هێلەکە بەکار بهێنن شەرمیش نەبێ بەلایانەوە چیتر لەگەڵ خۆیان نابەرن بۆ مەلا گەر کەسێ چوو بۆ مەلا. چی بەرن لەگەڵ خۆیانا؟ من پێش هەموو شتێک ڕێنمایی من ئەوەیە بەڕاستی نەچنە سەر ئەم بەردە لووسانە. بەڵا لەمەیا دروست ئەبێ. ڕاستە. کە تۆ ئەچیتە سەر بەردەکە بەردەکە قاچە خلیسکە. بە تایبەتی مناڵێکە مەلە نازانی یەکسەر چی ڕوو ئەیا بە تایبەتی گەر تۆزێ ئاوەکە قوڵ بێ یان کەسیشی لێ نەبێ شڵەژان ڕوو ئەیا ئاوەکە ئەیبا ئەمە زۆر زۆر خەتەرە. ڕاستە. یانی تۆ چی ئەبەی لەگەڵ خۆتا کە ئەچی بۆ مەلە تەبعەن جلی زیا ئەبەی تەبعەن چوب ئەبەی تەبعەن هێلەک ئەبەی تەبعەن ئەم شتانە ئەبەی کە ئیسفادەی لێ ئەکەی لە خۆتۆ خۆ لە ئاو مەیە تکایە کە تۆ مەلە نازانی کە تۆ هیچ شتێکت پێ نییە خۆت بۆ لە ئاوێگەی کە ڕێک ئەزانی ئەمە خەتەرە. ئەبینی ئاوەکە ڕوونە مەسافەیەکی زوریش ئاوەکە ئەبینی کە ڕوونە تێگەی هەندێ جار ئاوەکە ئەمەنە ڕوونە وازانی قوڵ نییە بەڵام قوڵە ئەلەم بینیا شتێکم گوێ لێ بوو من زۆر سەیر بوو وتیان مناڵێک لە سەتڵێ ئاوە خنکاوە لە ماڵەوە دایکیشی لە ماڵەوە بووە نازانم جەنابتان گوێتان لێ بوو یان نا گوێتان لێ بوو دایکەکە بە جێی هێشتووە عەلەساس گەرمە سەتڵێ ئاوی بۆ داناوە بۆ خۆی خۆی فێنک کاتەوە تخوا مناڵەکە حەومانگ بۆ شتێکی وا بوو. ئەی بەداخەوە. بەڵێ کەوتۆتە ناو ئینەکەوە سەتڵەکەوە بە دەما بە سەرا. دایکیشی مەشغوڵی ئیش بووە نەهاتووە بەلێ ئەکاتی هاتووە خنکاوە. ئەی تۆ خنکان چییە؟ دەقیقاتە. ڕاستە. وایە. کاتە بە تایبەت مناڵ بە جێ نەهێڵێ. بە هیچ جۆرێ. ئێستا لەگەڵ قسەکانی جەنابت کوێستان خان خاتوونێکی چێشتلێنەری زۆر زۆر بە توانایە و من و ئاری چووین ترشیاتەکەمان تاقی کردەوە یەخوا دەستی خۆش بێ زۆر زۆر بەتام بوو خەریکە عەزێتە کێشێ شیش تاوق و برنجی ڕوو بە هەنارمان بۆ دروستەکا هاوکارانیشمان خەریکنەوە بە قەولی تۆ ئەیکا بە چیلکەوە. ئەیکا بە چیلکەکەوە جا مامۆستا ڕازاو ئێستر گەنجی وامان هەیە بۆ نمونە ئیتر ئەها لەگەڵ هاوڕێیانا ئەچن لەوێ وەکو سەیرانێک شوێنەکە مەلاکەن چەنێک دوای ئەوەی نانیان خوار بچن مەلە بکەن؟ بەڵێ خۆی نان خواردن ئەحتیادی تۆ کاتی کە نان ئەخۆی مەعیدە و ناو لەشت هەمووی تر هیلاکە بە هەرس کردنەوە وەنیە؟ هەتا لە کاتی نان خواردنیشا کە تۆ نان ئەخۆی هەتا 20 دەقە تۆ ئەمە ئیعاز ناڕوا بۆ مێشک کە مەعیدەیە پڕ بووە بۆیە پێش تەڵەیان هێواش نان بخۆ هێواش بۆی تۆ 20 دەقەیە هێواش مەجالی بەی بووی زۆر نەخۆی ئینجا دوای ئەمە بۆ هەرسکردنەکەش تۆ بەلای کەمەوە بەلای کەمەوە بە تایبەت هەر یاری ژەر مەلە ژنانجا بەڵام بە تایبەتی مەلە چۆکم مەلە خۆت جەنابت ئەیزانی ئاوا نابێ بێ حرەکە بی نابێ لە حرەکەیا بوەستی بێ بە معدەلی لە حرەکەیا بی تێگەی بەڵێ بەلای منەوانێ بەلای کەمە سەعات و نێو بۆ دوو سەعات نابێ بچی مەلە بکەیت بۆ ئەوەی هیچ تێکەڵ هاتن و تێکی دڵ تێکەڵ هاتن و هیچ پشێوێک لە ناو جەستە تا ڕوونەیە دوو سەعات بوەستان جا بچۆ مەلە بردنی میوە جارجار لە کاتی مەلاییتە دەرەوە سێوێکە خۆی شتێک لەو بابەتانە بەڕاستی زۆر خۆشە کاتی مەلەکردن میوە خواردن کەیتە دەرەوە زانستیە ئا کەیتە دەرەوە نا کەیتە دەرەوە کەیتە دەرەوە دوای مەلەکردن هەستەکەی میوە زۆر زۆر خۆشە ئەمەیان ئاساییە؟ بەڵێ بەڵام وەکو جەنابت وتت شتێکی سوک. سوک. بەڵێ چونکە تۆ کاتێ تە مەعیدە و بەتاڵە نابێ شتەکە قورس بێ حەتمەن چونکە ئێستا تۆ ئەڵێی سێوە خۆ وەنیە بەڵام با سێوەکە سەوز نەبێ بۆ نمونە. ئێستا ئەیبینی لە لای هەندێک لە ڕووبار و شوێنەکان کە خەڵک بۆ مەلە کردن ئەچێتەوێ وەکو شوێنی گەشتیاری لە تۆ بۆ نمونە ماسی برژاو هەیە مامۆستا ڕازاو لە ئاوەکە دێنە دەرەوە هەست بە برسێتیەکە ئەچێ ماسیە برژاوەکە ئەخوا کاتە ئەمە نەکەن. هەموو پاترۆنێکی ژیانمان بەداخەوە غەڵەتە. ڕاستە تۆ ماسیە خۆی ماسی بە ڕووتی بە بێ نان بی خۆی سووکە تێگەی ئەمە مشکلەیەکت نییە بەڵام یەیتە دەرەوە سێوێکی سەوز بە ساغیە خۆی مەیخۆ لەتێ بخۆ پارچەیە بخۆ وایە ئاو خواردنەوەکە زەڕورە تۆ یعنی نسبەیەکی زۆر شێ داناوە لە وەرزشکردنەکەتا شێت لە لەش کەم کردوێتەوە یعنی ئاوێ بخۆی کوپی ئاو بخۆی تۆ باشترە هەموو شتێ لەسەر خۆ بێ بە بە پەلە نەبێ پەلە چییە؟ مامۆستا ڕازاو خەڵک بڵێیت و نەڵێی مەلا هەرەکە ئەوە ئیستا ئێمە ئەم بەرنامەیە بۆ ئەوەیە کە بەڕاستی تۆزە چاوکراوە بین کە چیتە چەمێک ڕووبارێک هەندێک ڕێنمایی هەیە کە لە زاری جەنابتانەوە وەری بگرێ و بزانێ چۆن مەلا ئەکا. بەڵێ. باسی ئەوەت کرد وتت لە بەردی لووس لەو شوێنانەی کە بەردی لووس و قەوزەیەکی بەسەرەوەیە لێ مەلە مەکەن ئەگەری خزان هەیە شڵەژان هەیە ئەوە نیشانەیەکت وت. بەڵام هەندێک ئاوای بینی سەوزە قەوزەی زۆرە و زۆر جار قەوزە لە قاچ و لە دەست و ئەوانە گیر ئەبێ ئەوەش مەترسیدارە یان نا یانی یان هەندێک شتمان پێ بڵێ هەندێک تایبەتمەندی ئەو شوێنەی کە ئەچی مەلەی تیا ئەکەی بۆی بەرچاو ڕوونیەکم هەبێ من ئەمەوێ بچم لە چەمێک مەلە بکەم لە کوێ مەلە بکەم؟ بزاد و جەنابت ئەوی قەوزەی کە باست کرد منیش بیدایەتەن پێم وتی یانی ئەو شوێنەی کە ئەو قەوزەی لێیە مەچۆ تکایە پێویست ناکا بچیتە ئەو شوێنانەوە دووەم کە تۆ ئەتەوێ بچی مەلە بکەی با بەرچاوی خۆت ببینی یانی ڕووناکی هەبێت بزانی ئاوەکە دیارە ژێری یان دیار نییە ڕاست تێگەی ئەمە زۆر زەرورە کە تۆ بزانی لە کوێ مەلە ئەکەیت لە ئاوی یەکەم جار تەڵخ و پیسیشا ئەوەش هەر مشکلەیە. بەڵێ ئەچیتە شوێنێکەوە یەکەم جارتە تا بەسەرا خۆتی بۆ ئەڵێی یان بە قاچە ئەزانی ئەمە چەند خەتەرە هیچ شارەزایەکی لێ نیە کاکە بەشکم بەردێکی گەورەی تیا بێ لە ژێرا بەشکم وەکو پێش وتی شوشەیەکی لێ بێت تۆزێ لەسەر خۆ جارێک بینە ئەبێ ببینی بەلای کەمەوە بەلای کەمەوە تۆ پێنج مەتر شەش مەتر بێ ڕووناکیت هەبێ کە تۆ چی مەلە ئەکەی یعنی بیبینی ئاوەکە بەرەو کوێت ئەبات ڕاست ئێمە زیاتر ئەمانی کە ڕوئا لە دوکان و لە گۆمەکان و لەم شوێنانەیە بەڕاستی ڕوئا ئەم خنکانانە ئێستا ئەچنە ماوەت عەلەکسەری خەڵک ڕاستە تۆ گە بچیتە ماوەت ببینی هەر لی تێناگەی لە کوێ ئەم ئاوە قوڵە و لە کوێ تەسکە و لە کوێ پانە و هیچ شتێکی دیار نییە. ڕاستە. باشە لەبەر دەمی خۆتا دوور مەکەوەرە وەبزانە لە مەزبەحێکی بچووکی لە ماڵی خۆتا تۆ هاتووی خۆت فێنک بکەیتەوە تۆ هاتووی تەمەتوع کەی ئەو ڕۆژە دەبا لەبەر دەمی خۆتا مەلە بکە قەیچێکە بۆ دوورە ڕۆی. مادام باسی شوێنی مەلە کرا مامۆستا ڕازاو من لە کەسانێک کە زۆر شارەزان لە مەلە کردنا بیستومە ئەڵێ بۆ نمونە لە بەنداوە مەلە کەی باشترەوە دوبارە بێچوەکانمان هاتنەوە ئاری بێچوە پشیلەکان یا ئەمانە تازەن. نا هەرەوانەیە و دیارە. ماشاءاللە زۆرن دوام کەوتن تا ئەوێ. ئاخر هاوڕێیان بردبوویانە ئەولاترەوە وتیان با ئێرە تۆزێک وا دیارە هاروهاجیان کردووە هەمیسان هاتوونەتەوە ڕێگەکان دۆزیوەتەوە. بیستوومە ئەڵێ لە بەنداوە مەلە بکەی باشترە هەتاکوو بۆ نموونە لە ڕووبارێکا کە نەزانی چۆنا و چۆنە شتی وا هەیە؟ ئەزانی بۆچی؟ بەنداو بەڕاستی شوێنێکی ئاخر ئەزانی بۆچی ئەمە؟ بۆچی؟ جەنابت بڵێ. لە بەنداوە ئاوەکە وەستاوە. شەپۆل و تونوتیژی تیا نیە بوهێنێ و بوبە ئێستا فعلا تۆ چیتە دوکانی سەرەوە مەلە کردن زۆر هادئترە ئەگە مەلە بزانی تەبعەن خۆشترە زۆر هێمنترە وەکو کەیتە خوارەوە ئەمەیە مەسەلەکە لەبەرەی هێمنە ئاو لە بەنداوە ئاو هێمنە وەستاوە لیتە و شەپۆل دروست ناکا. مامۆستا ڕازاو لیتە و قوڕ و ئەوانەش ژێر ئاوەکە ئەوەش مەترسیدار نییە؟ حەتمەن بەڵێ من باسی بەنداوە کەی مەبەستت؟ یانی لە ڕۆخی ڕووبارەکە قوڵە وایە ناگەیتە لیتەکە ڕۆخی هەندێک جار لە ڕۆخەکەشا چەوە زیاتر چەو ئەوانەیە چەوە یانی ناگەیتە لیتە ئەمە ئێمە کە باسی ئەکەین لە ڕووبارەکانایە ئەم قەوزەیە و ئەم هەندێک جۆر دار هەیە ها لە ناوینایە ڕوەک لە ژێر ئاوا هەیە بەڕاستی خەتەر هەر خەتەر تیژە زۆر بەربڵاوە تێگەی هەندێکی هەیە ئەها هینێکی پێوێ ئەڵی وایەرە ڕێک. ڕیشاڵێکی پێ ڕێک لە قاچ ئاڵێت لەگەڵ جوڵەیە لە قاچ داڵێت. لەو کاتەیا چی بکەن مامۆستا ڕازا؟ وەڵای لەو کاتەیا گەر مەلەوان نەبیت بەڵێ فەوتاوی دەگەر سەرت لە دەرەوە بێ هاوار کە بەڵێ ئەیگرێت ئەی خۆ تۆ کە ڕایەکێشی برینار دەکا زۆر برینار دەکا ئازارێکی فەزیع دەیاتێ ئەگەر ڕایکێشیت دەبێت زۆر هێمنانە بیت ئەم هینە لێ بکەیتەوانێ ئێمە بۆ کێ بێ؟ یەکێکە بێ کە مەلە بزانێت کاتە بە تەنیاش مەلە نەکەن کەسەکە. حەتمەن بە تەنیا هیچ کاتێ زەڕوور نییە دایم یەکێک لەگەڵا بێ باشترە خۆ کە من ئەڵێم مەلەوان بە من لە ئەو ڕوانە هەمووی ئەڵێم مەلەوان بە نەک لە ڕووی ئەوی کە تۆ مەلە ئەکەی لە ڕووی ئەوی کە نەشڵەژێی کە هێمن بی کە شتێک ڕوویا بۆ نمونە عەزەڵە ئەوەستێ بۆ نمونە شتێکی وا لە قاچت گیرە بێ بۆ نمونە قاچت چۆ بە شووشەیەکە ئازارێکت پێ گەیشتووە لەم ڕوانەوە ئەبێ تۆ مەلەوان بی. ئەزانی چی بکەی بەڵێ ئەزانی چی بکەیت. مامۆستا ڕازاو دەستت خۆش بێ من پرسیارم نەماوە گەر تۆ پرسیارە شتێکت ماوە دەستت خۆش بێ. ئاگامان لە خۆمان بێ کە چوین مەلەمان کرد لە دەرەوە. بە تایبەتی بەڵێ ئەوانەی کە نەشارەزان قەت نەهاتوونەتە ناو ئاو و ناو ئەو جۆرە ڕووبارانەوە تکایە با ئاگادار بن چونکم بە ئەم ڕووداوانە بەسە ڕوو یانی زۆر ڕوو ئەیا. هەمووشی دڵتەزێنن. ئەوەنە گوێمان لەم هەواڵە ناخۆشانە نەبێت. دەستتان خۆش بێ مامۆستا گیان زۆر زۆر سوپاس مامۆستا ڕازاو عەبدولڕەحمان پسپۆڕی بواری مەلەوانی مامۆستای زانکۆ زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس بۆ جەنابتان مانوم کردن. هیوادارین.